ڤیدیۆیەک منی لایە بە شێوازێک لەبەر خاتری منە لەبەر خاتری خوای گەورە و لەبەر قەبری قیامەتی بیسڕێتەوە. من لە ڕابردووی خۆما پەشیمانم نوێژی خۆمەکەم بە ڕۆژوو بم خوای گەورە دەرگای خێری لێم کردەتەوە. وەڵای براکەم من پێشەکی دەستخۆشی لە چەند برادەرێکی ئازیزەکەم هاوکاری منیان کرد ئەو عارەبانەم کڕی یارمەتیمان دا دەستیان خۆش بێ پێشتریش ئیشمە کرد بەڵام وازم لە تیکتۆک هێنا ماوەیەک بەڵام وا بیرم کردەوە وتم بگەڕێم بۆ بەکاری بێنم بۆ ئیش و کارەکەم خوای گەورە ڕزقیان بۆ لای بداوەی کە ئیشی حەلوات دەکا هەرچی شتێکە فرۆشێ پێشەوەی خوای گەورە ڕزق من دا ڕزق ئەوان دا ئینجا ڕزقی من بدا. وەڵا خەریکی ئەو شرینی ئەم ڕۆژانە بخۆم خۆم مەشغوڵ کردووە 10 15 20 هەزارم دەست کرد الحمدللە گرنگ ئەوەیە خوای گەورە لێم ڕازی بێت و دایکم بلێ کوڕەکەم 10,000 ئیش بۆم کردە و زۆر زۆر دڵخۆشم الحمدللە فەزڵی خوای گەورەیە نوێژی خۆمەکەم بە ڕۆژوو بم خوای گەورە دەرگای خێری لێم کردەتەوە. زۆر زۆر دڵخۆشم نازانم لێم چەنێ دڵخۆشم هیلاکە بم ئەڕۆم ماڵ ئەخەوم بە ئیسراحەت 10,000 پیاکەم وازانم هەموو دنیای خۆمە من لە ڕابردووی خۆمە پەشیمانم شتمە بوو کۆمەڵە live مە بوو مناڵ گەورە سێرێ کرد شتێ بوو غەڵەتە بە جدی چونکە ئەو مناڵ سێرەکە گەورە سێرەکە کۆمەڵە شتمە بوو ئینسان عەقڵیەتێکە لەوەیە لە ڕابردووە ئەو عەقڵیەتم نەبێ بەڵام ئینسان ڕۆژ بە ڕۆژ ئەگۆڕێ الحمدللە فەزڵی خوای گەورەیە بەڵێ لە ڕابردووی خۆم پەشیمانم هیوادارم ئەوی ڤیدیۆیەک منی لایە بە شێوازێک لەبەر خاتری منە لەبەر خاتری خوای گەورە و لەبەر قەبری قیامەتی بیسڕێتەوە. لە سەعات یەکەوە لێرەم تا بانگی مەغریب. ئەم حەلاوەتە وەڵایی بۆ خۆم و دایکمە تر جا وایە 10,000 پەیاکەم 20,000 پەیاکەم 10,000 یەکەمە مەسرەف و 10,000 یەکەم ناو داخیلەکە بۆ خۆم هەڵەگرم بۆ ڕۆژێک کە پێویستمان پێ بێ. ئەم ئیشە لەوایە مانگێ دوو مانگ ترە بێت حەلوات چونکە دنیا گەرمە حەلوات نامێنێ ئیشاڵا یکەمە شتێکی ترە تر ترۆزی بێ هەنار بێ شتێکی تر بێ مێوە ئینسانەکە مەبەستی ئیشکردن بێ ئا بەرد برا تەمام بەرد و پارە پیاکە جارەوا بوو دانشم بە خەڵک ئەمە یارمەتیم دا هاوکاریم کە point م لێبدا بەخوا ڕۆژ وا بوو پەنجان لێمەدا نامەزانی پارەکە چ لێ هات. یان لە live ام وت یەکەڵە هاوکاری بکە دوای بیرم لێ کردەوە نا هاوکاری نابێ هۆکاری چی بوو لەبەی پارەکە ناوەڵا بە هیلاکەت بەبێ هیلاکەت پەیامە کرد هەستمە کرد ئیسفادم لێ کرد بەڵام بزانمە 10,000 پیاکەم ئەوەنە جوان ئاوا قەدێکەم ئەلێم با دڵم لێ خەرجیکەم بڕواکە یەکەم جار نوێژکردن شتێکە ئەگەر لەبان عەربانە دانیشی مەعوەق بێ بێ بیکەی ڕۆژووش ئەوە شتێکە ئەمە بۆ خوای گەورەیە هیوادارم هەموو کەسێک چۆن من ئاوا گەڕامەتەوە بە جوانی داواکارم هەموو کەسێ بە جوانی هیوادارم ئەو کەسێکی تیک تۆک بەکارێنێ لە چی لە ئەوروپا و لە کوردستان و لە هەرچی وڵاتێکا بەکاری بێنێ ئەک حتا کوێستە بە ناشرینی بەکارێنەوە هیوادارم بگەڕێتەوە بە جوانی بەکاری بێنە چونکە بۆ خوایە خراپەی هیچ سوادە ناکەی هەر باشە باشە لە دنیا من بەیانی ڤیدیۆ بڵاوەکەمەوە مناڵ گەورە سێرەکە ئەو مناڵە چی تاوانێکیە لە منە فێر شتی خراپە ئێمە با هەوڵ دەین شتی جوان بکەین نەکو با هەوڵ دەین یعنی جوان بین یعنی کۆمەڵگاکەمان جوان کەین مەسەلەن من خەڵک کەرکوکم خەڵک بلێ شانازی پیاوەکەم بلێ خەڵکی کەرکوکە نەکو من ببینێ ڤیدیۆیەکمە بێ ناشرین بێ بلێ ئەح برا ڕوو کەرکوکی ناشرین کردا لە کوێ پێت بلێن چەنێ پیاوێکی بەڕێزە لە کوێ خەڵک سێرت کا سەلام چ لێ وایە من دەستخۆشیتان لێکەم و بە هیوای کاری جوانتر خۆتان سەرکەوتون ئیشەڵا سەرکەوتوتر شەبن.